سەری ئەو کولتورە سەقەتەکە. گۆشت قەساب گۆشتەکەی لەسەر جادەیە لەنا ئەو تەپوتۆزە و مێشتی یاوە لە کۆڵانە لە جادا کەچی قۆنەرە لە ناو جامخانێ. کابرا خۆی بە گوێنی پەتاتەشوە سەیارەکەی بە ئیسفەنج. باشە، یانی تایەسپێری سەیارەکەی دەرناێنێ پەنچەری جوێڕوە تاایە قەرزەکە بۆی دوای دوایی تارەکەی پرۆژ بڵێت تایەسپێرەکەم بەکار نەهێناوە. ئا نەخۆش، یانی ناو دەستی ڕاستی خوڕێ ئەڵێ پارە بۆیە، دەستی چەپی خوڕێ ئەڵێ پارە ئەڕوە، قنگیە خوڕێ ئەڵێ خوارزقی کێرۆیە، کێریە خوڕێ ئەڵێ خوارزقی قنگۆیە، ژێرقاچیە خوڕێ ئەڵێ شەق و نزیک بووەتەوە، کێشکەوە خوڕێ ئەڵێ ژنەکەم جوانە، لووتەوە خورێ ئەڵێ هەتا ماوێ بێ دەستپەر لێی هەر بە کوڕێنی ئەمری وەکو عیسا بە چاوەڕێ دایکی عیسا بکەی بیگەی. یانی لەو وڵاتە نازانم چی ئەو گوزارێ. ئا عەلی وەردی ئەڵێ نایەڵێ کچەکەی بڕوە بۆ مەکتەب بخوێنێ ببێ بە دکتۆر، بەڵام کە خێزانەکەی نەخۆشەکەوێ بە شوێن دکتۆری ژنا ئەگەڕێ چارەسەری بکە. ئەو عەبدولواحیدە بۆ نمونە بەیانی خۆی دکتۆرە، ئەڵێ با پیاوەکان بێنە دەرەوە و ژنەکان بڕۆنە ژوورەوە وەکو مانگە. بەیانی خۆی کچەکەی مناڵی بێ، ژنەکەی مناڵی بێ، ئێ هەموو دکتۆرەکان پیاون خۆ بێ ئەوان دەستکاری گەڵ و قوزی بکەن. یانی مانتیق نییە ئەو وڵاتە ئامانە بڕێوە لە لەو شوێنەی عەقڵ نەبوو دین دەسەڵاتدارە. يعفور